پاشەوەی ڕۆژی سیانزەی هەشتی 2016 لە سنووری پارێزگای دۆک تەرمی ڕۆژنامەنووس ویداد حسین بە کوژراوی دۆزرایەوە کاردانەوەی ئەو تاوانە لە ناوچە جاجیەکانی هەرێمی کوردستان بەردەوامی هەیە و ڕۆژنامەنووسان هاتوونەتە دەنگ ئەو بێدەنگیەی کە شەقامی کوردی و کۆمەڵگای کوردی کردووەتەوە ئەگەری لەم ڕووداوانە ترسناکتری لێ ئەکرێ بەداخەوە ئەو ڕۆژنامەنووسانەی کە لە هەولێر تیرۆرکران ئەوەی لە کەرکووک تیرۆرکرا تا ئەگاتە تیرۆرکردنی کاوە گەرمیانی لە گەرمیان و دواجار ئەو ڕۆژنامەنووسەی کە لە دهۆک تیرۆرکرا دەیسەلمێنێ ئەم کارانە بە هەڕەمێکی ناکرێ بەڵکو بە بەرنامە بۆ داڕژداوە بۆیە دەیانەوێت هەر لە شار و شارۆچکی ڕۆژنامەنووسێک تیرۆر بکەن بۆ ئەوەی ئیتر دەنگی ئازاد و دەنگە بوێرەکان خەفە بکەن لە ڕاستیدا ئێمە بە تیرۆرکردنی کاوە گەرمیانی ئەو پەیامەمان بەگوێ هەمووان دەچرپان کە ئەم تابلۆ ڕۆشە ئەم تابلۆ قێزەونە درێژەی ئەبێت خوێنی کاوە گەرمیانی دوا خوێنی ڕۆژنامەنووسێک نابێت قەڵەمەکەی کاوە گەرمیانی دوا قەڵەمی شکاو نابێت بەدەسەڵات ئەندامێکی ئەنجومەنی گەرمیانی سەندیکای ڕۆژنامەنووسانی کوردستان بە پێویستی دەزانێت دادگا سەروەر بێ بۆ دۆزینەوەی بکوژانی ڕاستەقینەی ڕۆژنامەنووسان قسێکی غاندی هەیە لە هەر شوێنێک کوژراوێک نەدۆزرایەوە بکوژانی کوژراوێک نەدۆزرایەوە کەواتە دەسەڵاتی لە پشتە بەڕاستی ئێمەش ئەوە ئەزانین کە وایە من هیوادارم دەسەڵات بەخۆیدا بڕواتەوە و دادگاکان سەربەخۆ بێ بکوژانی ڕاستەقینەی ڕۆژنامەنووسان ئاشکرا بکرێن و دادگایی بکرێن لە کەرکووک عەبدولستار شەریف و سۆرانی مامەحەمە لە هەولێر سەردەش عوسمان و لە گەرمیان کاوە گەرمیانی و ئەوە لە بادینانیش ویداد حسین ئەمانە و ڕۆژنامەنووسانن کە لە ژێر سایەی دەسەڵاتی حکوومەتی هەرێمی کوردستاندا تیرۆرکراون ئەگەر حکوومەتی هەرێم بکوژی ڕاستەقینەی ئەو ڕۆژنامەنووسانە نەدۆزێتەوە ئەوا پێویستە بەرپرسانی حکوومەت هیچ شانازیەک بە ئازادیەوە نەکەن کە لە هەرێمی کوردستاندا بوونی هەبێ بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان